Îro Mesrûr Barzanî Şêwirdarê Civata Asayişa Herêma Kurdistanê pêşwaziya Kardinal Ferlando Filoni, nûnerê Qedaseta Papayê Vatîkanê û şandeke pê re kir. Di hevdîtinekê de Mesrûr Barzanî şabûna xwe li hemberî seredana Nafatî ji bo Herêma Kurdistanê nîşan da û bal kişande ser serdana berê ya Serok Barzanî ji bo Romayê û got, Em sersaxî û behîdariyê li xwe dikîn û bi sedema wan qurbaniyên birayên Krîstyan û Êzidî ku ji encama êrişên vê dawê yên terorîstên DAIŞ'ê çêbûne. Lê rastiyek heye, ew jî ew e ku em hemû bi hev re li dijî wê grûpa terorîstî bûyîn. لە بەشێکی دیکەی وتەکانیدا مەسرور بارزانی ئاماژەی بە هەڵوێستەکانی قەداسەتی پاپای ڤاتیکان دا و بەهانەهاتنەکەی بەرزنرخاند و ڕایگەیاند، داوای قەداسەتی پاپا لە کۆمەڵگەی نێودەوڵەتی بەوە لێکی دەدەینەوە کە ئێمە بێ دۆست نین. هەروەها مەسرور بارزانی باسی لە ژیان و گوزەرانی ئاوارەکان کرد و ڕایگەیاند ئەم بارودۆخە کاتییە و پەنا بە خوا بە سەرکەوتوویی لێی دەرباز دەبین و گوتی 1,200,000 پەنابەر لە کوردستان هەن لەگەڵ 250,000 پەنابەری سووری و زیاتر لە 100,000 کەس لە خوشک و برایانی مەسیحی. پەیوەست بە پاراستنی ئەو ئاوارانە ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێم ئاماژەی بە وتەیەکی جەنابی سەرۆک بارزانی دا کە یا هەموومان پێکەوە دەژین یا پێکەوە دەمرین. لە بەشێکی دیکەی دیدارەکەدا مەسرور بارزانی باسی لە پرەنسیپەکانی شێخ عەبدولسەلام بارزانی کرد سەبارەت بە لێبوردەیی و پێکەوەژیانی برایانەی نێوان پێکهاتەکانی کوردستان و ڕایگەیاند ئێمە لەسەر ئەم پرەنسیپانە بەردەوام دەبین، بۆ ئێمە وجودی مەسیحی لە کوردستان زۆر گرنگە و نامانەوێ لە وڵاتی خۆیان دوور بکەونەوە. من دڵنیام ئەو جینۆسایدەی لە شنگال ڕوویدا چەند ئێمەی ئازارداوە بۆ ئێوەش بەهەمان شێوە بووە و سەردانی ئێوە و پشتیوانی قەداسەتی پاپا پشتگەرمی زۆر بە ئێمە دەدات. پاشان کاردینال فرناندۆ فیلۆنی لە وتەیەکدا سوپاسی مەسرور بارزانی کرد بۆ ئەو پێشوازیە گەرمە و باسی لە سەردانەکانی بۆ کەمپی ئاوارەکان کرد و بەرگری قارەمانانەی پێشمەرگەی بەرز نرخاند و گوتی، سەردانی پێشمەرگەم کرد و لە نزیکەوە سوپاسم کردن. دواتر باسی لە پێشکەوتن و گەشەسەندنەکانی کوردستان و ئەو مۆزایکە کرد کە لە کوردستاندا هەیە و بە فاکتەری هێز بۆ کوردستان وەسفی کرد و گوتی، هەر بەردێک لەو مۆزایکە دەربێت جوانی خۆی لەدەست دەدات. لە تەوەرێکی دیکەی دیدارەکەدا باس لە بارودۆخی گشتی ئاوارەکانی کوردستان و ئاوارەی مەسیحیانی کوردستان کرا کە کوردستان بۆتە شوێنێک بۆ هەموو ئەوانەی دژی تیرۆر و ئەم ڕەوتە توندڕۆیەن.